هەلبەستە دڵ بەگولێ جزیری وێ چۆڤ ڕەشێ وێ چۆڤ ڕەشێ بێن پڕخوەشێ سیمۆ گەشێ بەنگین کرم گۆڤۆڕێکەت سەد گول ژێکەت چۆڤم پێکەت ئۆخین کرم من وێ دەمۆ دیت ئەو جەمۆ لۆ وێ هەمۆ حشقەت نەمۆ ئۆقڵ فڕی بووم مەست کری من کرد گری ڕەنجین کرم گەردەن زەرێ قەد عەرعەرێ ڕوو ئەسمەرێ لێفکەوتەرێ چۆڤێن خومۆر گیسوویێ هۆر تەشبیهێ مۆر شەهرین کرم حوسنەک وەلێ وەکیۆ مەلێ من گوت هەلێ گوت من بەلێ چ جنسیت و مۆ ئینسیت و بەلقیزیت و لەو دین کرم گەردەن مووری شبهەت حووری یۆ تەڤ نووری ئەز بم گووری شێرین قەدێ نوورۆ خودێ وەک فەرهەدێ شێرین کرم من کرد بوو قەست شکرۆن و مەست چووم دەست بدەست بوسەک ژێخواست وێ گۆوڕێ توش ئۆوڕێ وەک لۆوڕێ بزدین کرم بەروێ چوویەم نێری ڕوویەم پڕزەر بوویەم هێژ نەگوویەم کوچووم جەمێ دۆمن خەمێ وەک گووی مەمێ بێزین کرم تیرەک ji çۆف ئۆڤێت وێ گۆف جەرگوو هەنۆف خوینکەت دنۆف خوین بوو لەهی خەم پێ نەهی لەوڕۆ شەهیدێ vîn kirim یۆرهۆت دیسۆ مۆم نۆف هیسۆ شوبهەت ئیسۆ ڕوحنوو ئیسۆ ڕۆوەستی سەر من یەک قەدەر لەوڕۆ ji ber بۆ ژین kirim هۆت جەم من و گوت ئەم چن و یەک دەردن و ڕەحم کرد ژن و گووکۆفەکێ خەم قەت نەکێ ئەس هەندەکێ سۆتین کرم نوو ڕۆ کرم ئەس هەلگرم هەم بێز کرم پڕ زوو برم نۆف بووخچەیۆن لێ بێ ئایۆن پێبووسەیۆن زەنگین کرم خوش صحبتێ بر خەلوەتێ نۆف دەهشەتێ مۆم مدەتێ پۆش وەسڵەتێ دۆ شەربەتێ نۆف لەززەتێ نووقین کرم من کرد تەوۆف زولفێن بەلۆف لەعلێن شەفۆف هەم دێم و چۆف وەک سومبلێ سەر وێ گولێ لەو دڵکولێ گولگین کرم بڤی ئەوەی دیسۆ ئەم گوهۆین دۆویۆ بەرنامەیەخوا حەتۆنی هەلبەستەکە دن بمینن دنۆ خێر و خۆشیەدا خۆترێوە